زیاتر لە پانزە ڕۆژە دانیشتوانی چەند گەڕەکێکی قەزای ڕەواندوز بێ ئاون، کۆبۆنیان بۆ کراوە و بە تانکەر ئاویان بۆ دەچێت، ئەمەش گرفتی بۆ هاوڵاتیان دروست کردووە. دونیمە بە تەنکی لۆ هاتیە پێرێ هەروە ئۆتە خانم ئۆتە سێ مارن سێ ماریش نیە تێدانە دوو کلمێ لەگە دانە بەخۆمم چ ئاون نییە ئاوی زۆرە بلێ ملا ئاو زۆنە بەرتێتە بلێ مەلا هەقانی منە ناوەرە هەم ئاو نیە ئاوا بۆ هەم ئەوی لێ پرسی ئاوی نیە کاک بە تەنکیم دونیا کردێ پێرم هەروە دۆزێ دەوە بلێم چ وەڵا برێم ئەو ئەو گرفتە لە گەروی ڕزا هەر هەیە هەرێ هەبووە و تێدان درێ هە هەبووە ئەو هینان و بردنە هەبووە ناخۆشە بەڕاستی ئەو لۆ هاوینە بە خۆزانی گەرمایە کابرا هەیە دوازدە سێزدە نەفەرە لە مارێ ساعتە ئاوە چیلۆ بێ بە دوو ڕۆژدا ساعتەکە ئاوە بێ پشەیەکە پشەی ناکە چارەش نی معنەوی چارە نییە پشێ ناکە ئاوەکە لەبێ بۆ خلانەکە بە تانکیا ئەبینی بە تانکیا کوتەوزعەکەن بەڵام ئەو ماڵانەی کە برندن بەرزن ئاوەکەیان بۆ ناچی بەهۆی ئەو ئەو کەمیەی کە ئێستا دروست بووە. بەخۆی هەر ڕۆژێک ناڕۆژێک ئەمە بەخۆ ئاومان لۆ دێ بەڵام ئێستا کە ئاو نییە و حەوزەکان بەتاڵن و دەبین ینی ئاو نییە ترۆمپایەکان لە ئیش کەوتون هەندێکیان پێم وابی دویان چاکردینەوە ئەوانی ترمان پێنج ترۆمپا لە شار ڕواندزەیە پێم وابی چاریان شکاون یەکیان ئیش دەکا. بەڕێوەبەری فەرمانگەی ئاوی ڕەواندز بۆ پەیام دەڵێت، سووتانی ترۆمپاکانی ئاو هۆکار بووە بۆ بێ ئاوبوونی هاوڵاتیان، بە جۆرێک لە کۆی پێنج ترۆمپای ئاو سێیان سووتاون و لە هەوڵی چاککردنەوەیانداین و ئاو بۆ گەڕەکەکانی ڕەواندوز دەگەڕێنینەوە. گرفتی ئاوی ڕواندز ئێستا لە ئێستادا هۆکاری سەرەکی ئەتوان بڵێن سووتانی سێ ترۆمپای پرۆژە ئاوی بێخا ڕواندزە کە لە لە کۆی پێنج ترۆمپا دوومان کار دەکا خۆشبەختانەش ئیشاڵە لە ئەوڕەوە ئاوەکە گرفتی ئاوی ڕوانزە ستا هەشتای حەلەبی بە هەوڵ و هیمەت و پشتگیری ڕاستەوخۆی بەڕێز کاک خەلگۆ شێخ نەجیب سەرپەرشتیاری دەرەی سەربەخۆی سۆران ڕەزامەندی دوو تەمویل لێوە بتێنە یەکیان کردنی پێنج ترۆمپای نوێ یەکیان چاکردنەوەی هەرسێ ترۆمپایەکەی تر. قەزای ڕەواندز لە وەرزی هاویندا ڕۆژانە پێویستی بە 70,000 مەتر سێجا ئاو هەیە، بەڵام بەهۆی سووتانی سێ ترۆمپاکە ڕۆژانە تەنها 3000 مەتر سێجا ئاو دابەش دەکرێت. هەرچەندە سەرچاوەی ئاوی هاوینەهەواری بێخاڵ لە ڕەواندزە، بەڵام قەزاکە و گوندەکانی دەوروبەری ساڵانە لە وەرزی هاوین گرفتی ئاویان هەیە و 500 ماڵ بە کۆبۆن ئاو وەردەگرن کە هەفتانە دوو جار ئاویان بە تانکەر بۆ دەچێت و مانگانە بڕی 7000 دیناریان لێ وەردەگیرێت. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندز.